بسم اللە الرحمن الرحیم خوشکانی خۆم برایانی خۆم سڵاوی خواتان لێ بێ هەموو لایە بەخێر بێ بەسەر چاو دیارە بابەت زۆرە کە باس کرێت بۆ ئەو ژیانەی کە لە داهاتوو تێی دەکەون بەڵام من هەوڵەدەم لە چمکێکیەوە باسی کەم لە زاویەیەکەوە باسی بکەم کە ڕەنگە ئەو زاویەیە بۆ ئێوە ئیسفادەی هەبێ دوایی ئازیزانی خۆم کاک تۆر و کاک ڕاستگۆ باسی ئەوە دەکەن کە چۆن فۆڕم پڕ کەیتەوە و چی بکەیت و چۆن بەشەکەت هەڵبژێریت. ئەزیزان هەموومان لەو قۆناغەی ئێوە دەستمان پێکرد. ئێوە کە پۆلی شەشن ئێمەش وەکو ئێوە پۆلی شەش دەستمان پێکرد. تۆ دەتەوێ هەر ئیختیساسێک هەڵگری، دەتەوێ هەر بەشێک وەربگیرێیت، دەتەوێ هەر نازناوێکت هەبێت، دەتەوێ هەر پێشگری ناوێکت هەبێت، لە یادت نەچێ بەمەوە دەست پێکەت. ئێوە لە دایک نەبوونە، ئێمە لەم قۆناغەوە دەستمان پێکردووە کە ساڵی 96، 97 ەوە زەمەنێکە وا 25 ساڵ تەمەنە. ئێوەش دیسانەوە لە یادتان نەچێت هەر شتێک هەڵیەبژێریت، وەکو وتم ناچمەوە بۆشەی چۆن هەڵیدەبژێری، من دوایی باسی ئەوە دەکەم ئەگەر هەر بەشێکت هەڵبژێری چۆن تیایا سەرکەوتوو بیت، بەڵام بەس ئەوەندە لە یادتان نەچێت کە هەر بەشێک هەڵەبژێری ئیتر هەتا لێواری قەبرەکە لەگەڵتایە، هەر نازناوێک هەڵەگری، فڵان کەسی کیمیا، فڵان کەسی عەرەبی، خونچەخانی، بۆ نموونە مەسەلەن کوردی، ئەحمەدی، زراعە، بۆ نموونە شلێری ئینگلیزی، نەخێر بۆ نموونە مەسەلەن نەشمیلی کیمیا، نازناوێکە تکا لێ دەکەم ئەو نازناوە بە کەم مەزانە، لەبەر حەز و ئارەزووی خەڵکی، لەبەر بۆ کۆڵێ پۆز لێدان، وەڵا من هەندەسەیە دەرەجەکەم شمول هەندەسە ئەکا چۆن ئەبێ بچم بۆ بەشێکی تر، نە ئەوە لێکدانەوەیەکی هەڵەیە ئەگەر ئاوا بکەیت، هەوڵ بدە حسابی خۆت، حسابی دەوروبەر، حسابی ئێستا، ڕابردووت، داهاتووت، دنیات، قیامەتت هەموو بەشەکانت حسابێکی بۆ بکەی، من دڵنیام تۆ لە هەڵبژاردنەکەتا سەرکەوتووە بی. بۆ؟ لەبەرئەوەی کە دوانزە هاوین، دوانزە بەهار، دوانزە پایز هەوڵت داوە ئەمە هاتۆتە بەردەست. من پێشنیارەکەم بۆ جەنابت یانی لە کتێبە زانستی و کتێبە دەروونیەکانە کە دەیخوێنیتەوە مرۆ بە چی خۆشبەختە بێ بۆ زانیاریتان ئێوە گەنجن هێشتا کە تێکەڵاوی ژیان و تێکەڵاوی ڕاوە دینار و تێکەڵاوی ڕاکە ڕاکی ژیان و تێکەڵاوی پاشقوردان نەبوونە تا ئێستا کێ ڕەنگە زۆر منافستان نەبووبێ تا ئێستا کێ خەڵک پاشقولی لێ نەدابێی تا ئێستا کێ نەستەلەی دایەو باوە بوویتە لەوە چێ ڕەخنەت لێ نەگیرابێ لەمەو دوا فلیم دەست پێ دەکات لەمەو دوا کە تێکەڵاوی ژیانە بی لەمە دوا کە تێکەڵاوی ئیشە بی، تێکەڵاوی کاسبیە بی، بەو شتانەوە کە ڕەنگە هەنێ کوڕە بێ بڵێ وەڵا چاوم کردۆتەوە من هەر کاسبیم کردووە، کاسبیت کردووە دوکانێکت داناوە عارەبانەیەکی بچووک تۆزێ گوڵە بەڕۆژەت فرۆشتووە خۆم ئاسا یان بۆ نمونە شتێکی بەسیت نا لەمەو دوا کە بتەوێ ژیان دروست کەیت و ماڵ و خێزان و خانەوادە و کاسبی و تێکەڵاوی هەموو کۆمەڵگا بیت و تێکەڵاوی خەڵک بیت تا ئێستا کێ تۆ تێکەڵاوی کۆمەڵێ خەڵک بوویتە لە گەڕەکەکەتا نا لەمەو دوا تێکەڵاوی خەڵکێکی زۆرتر دەبیت لەمەو دوا دەبی بە کەسێکی وەک کۆڵێ کوردستانی لەمەو دوا دەبی بە کەسێکی جیهانیش، چونکە ڕەنگە بەڕێزێک بڵێ بۆ جیهانی؟ نا تۆ تا ئێستا کێ لەگەڵ کۆمەڵی خەڵکی گەڕەکەی خۆتا هەڵسوکەوتت کردووە، گەنجە جوانەکەم لەمەو دوا لەوە چێ لە زانکۆی هەولێر ناوت بێتەوە، جارێ هەر ئەملاو ئەولا دەوە چێ عەرەبێک بێت، کوردێک بێت، تورکێک بێت، فارسێک بێت، بۆ نموونە بادینییەک بێ، بۆ نموونە یەزیدییەک بێ، موسوڵمانێک بێت، نازانم نوێژنەکەرێک بێت، هەمووی تێکەڵە بێت لەمەو دوا. کەواتە ئەمە جیاوازە، پێویستی بەوەیە کە عەقڵێتت تۆزێک گەورەتر بێ. من ئومێد دەکەم تۆ بە عەقڵەکەی جاران بیر نەکەیتەوە، من ئەمڕۆ باسی ئەوە دەکەم چۆن عەقڵەکەمان گەورەتر کەینەوە بۆ داهاتوو، چونکە بە هەمان عەقڵیەت، بە هەمان نەفسیەت، بە هەمان هەوڵدان و بە هەمان شەونخونی جاران شەرت نییە تۆ بتوانی سەرکەوتوو بی لە ژیانا. کەواتە 18 ساڵ تەمەن، دوانزە ساڵ خەبات، دوانزە هاوین و بەهار و پایز ئەوەی لێ هاتۆتە بەرهەم. دەروونزانی ئەڵێ قبوڵی کە. علم النفس ئەڵێ قبوڵی کە. دینیش ئەڵێ قدر اللە ما شاء. هەر دین بە قورئان و فەرموودە و لە بواری دینداری ئەڵێ مەڵێ لەیتەنی لەیتەنی خۆزگە وام بکردایە خۆزگە وام بکردایە خۆزگا ملم بشکایە خۆم بێشتایەتەوە خۆزگا خێری ئەوە نەنووسێت نەهێشتم لۆ ئەوە تەواو لەیتەنی لەیتەنی من ئەڵێم تۆ لە زوخاوە ئەژیت و تۆ لە خەفەتا ئەژیت و تۆ خۆشبەخت نابی و من ئەڵێم تۆ چێژ لەو شەهادەیەش وەرناگری کە ئەیهێنی نە وەرە بە قسەی دکتۆری برات کە لەمڕۆوە پەڕەیەکی تازە هەڵدەرەوە تەواو من موستەحەقی 60 بووم من قابیلم 70 بوو. ئەزانم تا قیامەت کوردە حەیاتەکە هەر وایە هەڵێ من مستەوام 90 بوو نازانم بۆ ئەوەنەم هێنا چاو لێی دام یان من مستەوام نازانم چی بوو ئەوە هەر وایە یانی کێ لە ئێمە لە کوردەکەیا جاری وایە لە سجنا من سمینارم بۆ سجن بۆ جەماعەتی چاکسازی کۆمەڵایەتی کردووە چاوپێکەوتنم لەگەڵا کردوون بە گەنج و پیر یەکێک نەیوت من مستاقم دوایی پۆلیسەکە وتی کاک دکتۆر ئەو زاڵمە ئەڵێ وەڵا زوڵمیان لێ کردووم سیانی کوشتووە. ئەو گەنجە بینی 17 ساڵ ئەڵێ وەڵا زوڵمیان لێ کردووم ئەوە 420 غرام بۆ نمونە هێرۆینی پێ گیراوە ئاوەی تر ئەڵێی دکتۆرینە ئەوە مامی خۆی کوشتووە دوو سێ جاریش لە بەدەست شوڕتەوە بووە وتێتی وەڵا ئیستەش بەرم دەن جارێک تری کوژمەوە. کەچی هەر ئەیوت زەوقیان لێ کردومە. کەواتە ئەمە تەبیعەتی ئینسانە. ئەوە نییە مرۆڤ لە قیامەتیشا یەکسەری هەرچی دەسە چەورەکەمانە بەسەر شەیتان ئەیسڕین، شەیتانیش بێبەرییە کە ئەڵێ خەتای من نەبوو خەتای خۆت بوو. ئەوە نییە لە قیامەتا ئەڵێ خەتای دەس و قاچم نەبوو، خەتای دەس و قاچم بوو خۆم نەمکردووە، دەس و قاچ شایەتییە داڵێ وەڵا دێتە جواب ئەڵێ نەخێر خەتای خۆی بوو. بۆیە لە دکتۆری براتان وەریگرن. لە مەوزوعەکە دەرناچم باسی شەشەکەم. و باسی قۆناغی پێش زانکۆ دەکەم، دەڵێم من من ئومێدەکەم بتوانم تۆ ئاسوودە کەم و بتوانم چێژ لە ژیان وەرگری لە داهاتووە، دەڵێم لەمڕۆوە پەڕەیەک هەڵدەرەوە بڵێ من موستەحەقی 67 بووم، من موستەحەقی 87 بووم، من ئەوەندە هەوڵەکەم ئەوەنە بووە، تەواو. ویژدانی خۆت مورتاحە، شەو نخونیت کردووە، ڕاکە ڕاکەت کردووە، هیلاکیت کردووە، ماندووبوونت بینیوە، وەک کۆڵێ ئەم سەرە و سەرت زۆر بینیوە، ڕەنگە دوو ساڵە و سێ ساڵەش بێ ئەوەنە تێناوە، تەواو قبووڵی کە، چونکە چا قبوڵ کردنی چانسی خۆت، قەدەری خۆت، وەکو ئەڵێن ئەوەی کە بەسەرتا هاتووە بەشێکە لە لە هۆکارەکانی ئاسوودەبوونی مرۆڤ. یانی تۆ مرۆڤ هەرچەنێک بڵێ من بۆ شێرپەنجەمە چاک نابێتەوە، دەبێ بڵێ من شێرپەنجەم گرتووە چی بکەم، next، ئینگلیز وتەنی next. بۆیە من ئەمڕۆ باسی next ت بۆ دەکەم، باسی ڕابردوو ناکەم کە چونکە گەر شەش بوویتایە قسەیەکی ترم هەبوو لەگەڵتانا. ئەزیزەکەم. کتێبێک هەیە لە جیهانا باوەڕ ناکەم خوێندبێتتان و منیش وەکۆڵێ سەردەمانێکی درەنگ خوێندمەوە بەداخەوە دوای ئەوەی زانکۆم تەواو کرد و دوای ئەوەی کە دەستم دایە کتێب خوێندنەوە کتێبێک هەیە لە عالەما دەرچووە بە ناوی How to Success at University چۆن سەرکەوتووە بی لە لە زانکۆ ئێستا عیلمە دەخوێندرێت خۆ تەنها و تەنها بە قسەی زن نابێت چۆن بتوانی سەرکەوتوو بی. کتێبێکە نایابە تا and get a great job یانی باسی ئەوەشە کە ئەڵێ چۆن بتوانی زانکۆ سەرکەوتوو بی و دوای ئیشێکی باشیش بەدەست بێنی چونکە زانکۆ بۆ ئیشە زانکۆ بۆ کارە زانکۆ بۆ ڕاوەدینارە بۆ دەبێ بەو ئەقڵێتەش بیرکەیتەوە زانکۆ بۆ بەدەستهێنانی پارچەیەک A4 نییە فاشلترین گەنج بە خۆشمەوە گەر وەختی خۆی وا خوێندوومە تەنها و تەنها A4 ێک بێنی و هەنێ سێڵفی لەگەڵا بگری و تیفتیفە بکەیت و جەوت هەبێ و نازانم filler و میلەرێکی لەگەڵا دانێیت و ڕەسمێک و مۆنتاجێکی نا ئەوە ئەوە من ئەڵێم بە ئێوارانیش بەدەستێنی من ئەڵێم بە ئەهلیش بەدەستێنی من ئەڵێم بڕۆ کار و کاسبی کە ماوەیەکی تریش بە زەبری پارە توانی بچیت لە تارانێ لە شوێنێکی تر هەر تەواوی کەی بەس تۆ دەبێت هەوڵ بدەی ئەم چوار ساڵە یان پێنج ساڵ یان شەش ساڵ یان دوو ساڵ چونکە خۆتان ئەزانن خوێندنی باڵا دوو ساڵی هەیە تا شەش ساڵ، دوو ساڵ پەیمانگاکانە، سێ ساڵ کەمتر هەمانە بەڵام چوار ساڵ زۆربەی زانکۆکانە، پێنج ساڵ هەندێک لە کۆلێژە بۆ نمونە مەسەلەن وەکو ئەسنان و سەیدەلێ و ئەوانەش وا شەش پێنج ساڵ تەبەن هەندەسەی میعماریش پێم وایە هەر پێنج ساڵە و ئیستا قانونیش پێنج ساڵە شەش ساڵیش ئەوە کە کوللەی طبە چۆن بتوانی ئەم تەمەنە بتوانی success بێ و سەرکەوتوو بی کۆمەڵێ خاڵ کە من بۆ جەنابتان باسێکم تەمەن تەنانەت کتێبێکی تریش هەیە باسی ئەوە دەکات کە. The Academic Skills Handbook ئەوە ئەوە skill یانی چی یانی بەهرە ئەو بەهرانە چییە کە دەبێ بیزانی بۆی لە بواری ئەکادیمیا سەرکەوتوو بی وەکو وتم ئێمە بەداخەوە بە خۆشمەوە عەلا بابەڵڵا لێخوڕەخۆیە ڕۆ هەر ئاوا بەڕێمان کرد کەوە هەڵە بوو ئەبوو پێشەوەی کە بێینە زانکۆ کەمە گلەیەکە لە حکومەت پێشەوەی من بێمە زانکۆ حکومەت ئەم هەموو بودجە سەرفەکا و گەندەڵیە بوو ئەبوو تەلەبەی 500 دیناری پێ ڕەوا ببینایە تۆ تەسەور بکە هەموو کوردستان 50 هەزار ئەچێتە زانکۆ و پەیمانگا پەنجاش نا 30 هەزار ئەچێتە حکومیەکان بۆ نە 20 هەزار چێتە ئەهلیەکان حکومەت 50 هەزار نوسخەی لەم کتێبە ئیستنساخ کردایە دروستی کردایە چۆن لە بواری زانکۆ و پەیمانگا سەرکەوتوو بی و لە داهاتوە سەرکەوتوو بی ئەبوو بیکردایە. ئەگەر ئەگەر وەزارەتی خوێندنی باڵا کە من خۆم وەزارەتی خوێندنی باڵام ئەگەر ڕۆشنبیری ئەگەر وەزارەتی پەروەردە ئەگەر هەر چیەکە ئەمە گلەیەکە ئومێد دەکەین لە ڕێی ئەم live ە و لە ڕێی ئەم بەرنامەیەوە بگاتیان و لە داهاتووە بیری لێ بکەن و پەرلەمانتاری بیری لێ بکاتەوە هەموو کەسێک کە دێتە زانکۆ کتێبێکی بدرێتێ وەکو textbook ێک پێی بوترێت ئەمە skill ە ئەمە بەهرەکانی تۆیە سەرکەوتوو بی. زانکۆ تەنها بۆ چاوبشقەڵێن نیە سەرکۆ و فەرع بگریت و ئاوا و قلی بلی بکەیت و کۆڵێ چاو شەحن کەیتەوە. زانکۆ بۆ زۆر شتی ترە کە بەدەستی بێنیت لەگەڵ هەموو ئەوانەشا کە ڕەنگە ئێستا لە ژێر ئەم live ەیا comment ێک بنوسن بابە چی و بەخوا هەر خەریکینە و هەر جل گۆڕینە نا ئێمە باسی باسی زۆرینەیەکش ناکەین باسی کەمینەیەک دەکەین دەبێ ئیسفادە لە زانکۆ و پەیمانگا بکات ئەگەر نا خەڵکێک چی ئەکات من هەقم لەوە نیە. کتێبی تر هەیە بەتایبەتی کتێبێکی تر هەیە بەس بیرتان ئەخەمەوە کەمانە ئێستا لە جیهانا بۆ وکۆڵێت وەکو مەنهەج دەخوێندرێت و دەوترێتەوە، The Success in Higher Education، سەرکەوتن لە خوێندنی باڵای، هەر بە نەس بە ناوی ئەوەیە، Success in Higher Education، چۆن بتوانی سەرکەوتوو بی لە بواری خوێندنی باڵایا، بۆی لە یەکەم دەقەوە بزانی چۆن هەنگاوە نێی، تەنها و تەنها زانکۆ ئەوە نییە کافتریاکەی و ئیتر تەواو و وەڵا کوڕ و کچ پێکەڵە و نا، زۆر شتی تر هەیە کە دەکرێت لە ڕێی زانکۆ و پەیمانگاوە ئیسفادەی لێ بکەی. کتێبێکی تر هەیە How to Success at University ئەویش هەر کتێبێکی ترە زۆرە با لە کتێبەکان واز بێنین بەس بۆی پێتان بڵێم کە ئەم فکرانەی کە بە ئێوە دەڵێم کورتەیەکە لەم کتێبانە. تەجروبەیەکی خۆمە وەکو ژیانی خۆم. من تەقریبەن حەوت ساڵ هەشت ساڵە مامۆستای زانکۆم لە 2014 وە تەقریبەن شەش حەوت ساڵە زانکۆ و پەیمانگا و زایدەن شەش ساڵیش من کولیەم خوێندوە لە ناو زانکۆ بوومە بیست و ئەوەنە ساڵیشە نزیکی 18 ساڵیشە زانکۆم تەواو کردووە 24 ساڵ 25 ساڵیش پێش ئیستا لە زانکۆ بووم کەواتە تەجروبەیەکمان هەیە بۆ ئێوەی ئەزیز کە دانیشتوون و بۆ بەڕێزانەش کە بینەرمانن باسی بۆتان دەکەین کە چۆن بتوانن سەرکەوتوو بن. خاڵی یەکەم، تەمەن پێنج شەش خاڵێک لە سەرەتاوە باس دەکەم دوای هەشت نۆ خاڵێکش بە دوو مەجموعە بابەتەکەی خۆم ئاماژەی پێ دەکەم. ئەزیزم تۆ دەبێ بچیتە سەر ڕاستە ڕێ هێڵێک، دەبێ بچیتە سەر ڕاستە شەقامێک کە خەڵکێکی باش و چاک پێش تۆ چووەتە سەر ئەو هێڵە. دکتۆر بە زمانێکی تر پێم بڵێ دەڵێم پێش تۆ خەڵکێک ئەم خەتەی بەڕێ کردووە و تەجروبەی ئەم جادەیەمان هەیە، ئەم شەقامەمان هەیە، ئەم شەقامەمان زۆرمان تاقیمان کردۆتەوە. ئەم شەقامە پێویستی بەوەیە بە جوانی بە مەزبوتی بیگری، کوێرە ڕێش منیش ئەڵێم بە ڕێیەکەی جەنابت بە فشقیاتیش بە ڕێی کە چوار ساڵ نا زانکۆ بە شەش هەر تەواوێ کرد جەنابت بە فشقیات و بە جار جار و بە دوو ساڵە و بە سێ ساڵە و بەزم و ڕەزم مەگەر فەسڵ بکرێ ئەگەر نا بە شەش ساڵ بە حەوت ساڵ هەر زانکۆ تەواوەکەی بەڵام من ئەو جۆرە تەواوکردنەم ناوێ من ئەمەوێ تەواوکردنێکی سەرکەوتوانە بێت و دەمەوێت کە تەواو بووی سومعەی خۆت لە دەست نەدابێت، کەسایەتی خۆت لە دەست نەدابێت، کۆمەڵێ شت فێر بووبێتی، تەجروبە فێر بووبێتی، کۆمەڵێ خەڵک بناسی و لە دوای زانکۆ کەسێکی تری سەرکەوتوو بیت. من زۆرم عەجیب لێ دێڵێ کاک دکتۆر خۆزگا نەچوومایەتە زانکۆ، پێش زانکۆ زۆر باشتر بووم، بەڕاستی لە دوای زانکۆ تووش کەئابە بووم. کەواتە تۆ نەتزانیوە زانکۆ بەکار دێنی. تۆ لە زانکۆیا چوار ئاڕت وەرگرتووە خوا لە خێری دەرنەکا چوار ڕەفزی وەرگرتووە جەڵدە لێی داوە زەبحە لێی داوە چوار پێنج جار شکستی هێناوە لە هەندێ پەیوەندی و لە هەندێ عیلاقات ڕەنگە دوو سێ حزبی کردبێ لە زانکۆ لە مەرحەلە یەک حزبێ بوو لە مەرحەلە دوو حزبێ بوو ئەوە ئێمە بینیمان لە مەرحەلە سێ خۆی حزب کرد بە حزبێکا لە مەرحەلە چوار خۆی کرد بە ڕەوتێکی ترا ئەمەنەی ئەم سەر و ئەو سەر کردووە پەرپەتێن کردووە بۆیە کە کاتێ لە زانکۆ تەواو بووە وڕە وڕ بێتاقەتە، بێزارە، بێتاقەتە لە ژیان و زۆرێ لە برادەرەکانی لەدەست دا و زۆرێ لە کەسایەتی خۆی لەدەست دا، چووە ژوورەوە بە ناوی کوڕ هاتۆتە دەرەوە نە بە ناسکی قسە ئەکا ئەڵێ نەشتێ بە دەستمەوە سەیرەکەم بووەتە female هەی لەوە نەوعێک بووە یانی بووە ئەندرۆجینی جاران full بوو گێچەکەی full بوو ئیستا ئیسترۆجینی زۆرترە ئیستا پرۆجسترۆنی زۆرترە مانای کەواتە تۆ غەڵەتی. غەڵەتی بە جدی ئێمە بە چاوی خۆمان ئەیبینین یانی تۆ جاران هات تەرتیبات پیاوانە سوقلێکی هەبوو بتبردایە بۆ سوڵحی عەشایەری ئێستە کە لەگەڵ چوارەم ساڵی زانکۆ سەرەکەی خوی ئافرەتی گرتووە پیاو ئافرەتیش هەیە وایە کە هات بە مانای کەلیمە ئافرەتانە مەردانە ئەڵێ حەپسەخانی نەقیب دوای ماوەیەک ئەمەنە لەگەڵ کوڕە هەڵساوە ئاوا مۆڕەو لێ ئەکا بابە وەرە بۆ نای پێش پێشمان هەڵدەی. یانی ئەوە هیچ دوایەوە نە خێری هەیە بۆ پیاوی خۆی نە خێری هەیە بۆ مناڵی خۆی چونکە بە هەردوو دیوەکەیا خراپە تۆ وەکو ئافرەت دەبێت سیفەتی ئافرەتەکانی خۆت لەدەست نەدەی تۆ وەکو پیاویش وەکو کوڕیش دەبێت سیفەتی کوڕانەی خۆت لەدەست نەدەی ئەمەیان وەکو دکتۆرێک پێت ئەڵێم ئەمەیان وەکو دکتۆرێک پێت ئەڵێم وەکو ئەوەی کە کەسێک دوو ساڵ عیلمی نەفسم خوێندووە وەکو ئەوەی کە چەندین ساڵە ئەخوێنمەوە من بە تەجروبەی ژیانی خۆم تۆ دەبێت سیفەتی کوڕانەی خۆت لەدەست نەدەی تۆش دەبێت سیفەتی کچانەی خۆت لەدەست نەدەی ئاوا دەتوانی سەرکەوتوو بی هەریەکێک لە ئێوە شاز بێت و وەکو ئەڵێ پەڕینەوەیەک ڕوو بدات و بتوێ کچ بی و سیفەتی کوڕانە بکەی لە داهاتووا لە زەواجا سەرکەوتوو نابی وەکو دایکێک سەرکەوتوو نابی وەکو بوکێک سەرکەوتوو نابی وەکو خەسوویەک سەرکەوتوو نابی وەکو هاوڵاتیەکیش تا ڕادەیەک سەرکەوتوو نابی. تۆی پیاویش بچیتە خوی بە ڕەگەزی بەرامبەر و نە خوای گەورە بە دوو جۆری جیاواز دروستی کردووین بەڵام بە کەسایەتیەکی تایبەت و هەر یەکەیش بۆ پرۆسەیەکی تایبەت بەڵێ ئەوەی کە بە ئافرەت دەکرێت بە پیاو ناکرێت ئەوەی بە پیاویش دەکرێت بە ئافرەت ناکرێت بۆیە چی بکەین بۆی بچینە ئەو ڕاستە شەقامە حەوت step ە حەوت هەنگاوە بە سەریعی بۆ جەنابتان ئەڵێم بۆی فریا بکەوین خاڵی یەکەم ئەڵێ reconnect reconnect یانی چی دووبارەوە شەبەکەکە ببەستەرەوە. ئەوەی کە لە پۆلی شەشا بە تەمای یەکەمی کوردستان بووی یان یەکەمی شار بووی یان یەکەمی مەکتەبەکەی خۆت بووی یان یەکەمی بۆ نموونە گەڕەکەکەی خۆت بووی یان یەکەمی عیلمی و ئەدەبیەکان بووی، بە قسەی دکتۆری برات بکە هەمان لانس و حەماسەت وەرگرەوە. ئەوەی کە بە تەما بووی سەد بێنی من ئەڵێم دیسانەوە reconnect جارێکی تر چونکە هێشتا ئەمەل ماوە. ئەمەل ماوە ئەوائیل بیت و ببی بە موعید زانکۆ. ئەمەل ماوە یەکەم بی لە بەشەکەی خۆتا وەرگیرێیتەوە وەکو مامۆستا. ئەمەل ماوە یەکەم یان دووەم یان سێیەم بی حکومەت تۆزێ وەزع باش بێ و یەکەم و دووەم و سێیەمەکان چانسی تەعین بوونیان زۆرە. ئەمەل ماوە یەکەم تا دەیەم بی چونکە لە داهاتووا چانسی ماستەر و دکتۆرات زۆرە. ئەمەل ماوە یەکەم بیت کوللێکەت بەرز بێتەوە یان پەیمانگاکەت بەرز بێتەوە. تۆ لە پەیمانگای پەرستاری وەرەگیری و یەکەمە بی. دوای چانسی وەرگرتنت لە کۆلێژی پەرستاریەکە زۆرە لە حکومەت تۆ یەکەمی بۆ نمونە بەشی سڕکردنە بی چانسی ئەوەت هەیە یەکسەری بچیتە یەکەمی کو بۆ نمونە سڕکردن بی بچیتە صەیدەلیە یەکەمی بۆ نمونە فڵان بەشی هەر بەشێک کەواتە. لە کتێبە زانستیەکان ئەڵێ reconnect، چونکە ئەمە بەزم هەر بەزمی ئێمە نیە، لە عالەمیشا وایە، لە هەموو جیهانا وایە، خەڵک پێش university، pre university، هەوڵێک ئەدەی زانکۆیەکی باش بەدەست بێنی، زانکۆیەک کۆلێژێکی بەرز بەدەست بێنی، کە لەگەڵ بەدەستی نایەنی ئیتر لەسەر مووی دەڕۆی، ئیتر تەواو ئەیدەیتە بۆش نیە، نە گێڵ ئەمێنێ، نە تاقم پێش ئەهێنێ، وەکو ئەڵێ ئا ئەوا لێ خوڕە خۆی ڕۆ، نە. Stop، Reconnect، دیسانەوە ئەمەلێکی تر، دیسانەوە حەزێکی تر، دیسانەوە هیوایەتێکی تر، دیسانەوە ئاواتێکی تر، چی ئەڵێ جارێکی تر نایەت بەدەی، بەڵام بەو مەرجەی بە پەڕەیەکی تازە، بە chapter ێکی تازە، بە chapter ە کۆنەکە نا، چونکە chapter ە کۆنەکە بە کەڵک نایە، چۆن ئافرەتی وایە بۆ نموونە لە ڕێی دایک و باوکیەوە بە زۆر ئەیدەن بە کوڕێک، تەواو نەبوو بۆ دڵخوازەکەی خۆی نەبوو خۆ ناکرێ مە هەتا مردن زوخاو بە خۆی بکا بەم کوڕە تازەش بکا و هەتا مردنی چێژ لە زەواجەکە وەرنەگرێ نابێ یانی کاتێ کە دێم من لەگەڵا دانیشتم ئەم قسە جوانەکەم نەبوو و قسمەت و نوسین نەبوو بە خێری پێ بێ تەواو چۆن بتوانی چێژ لەم پیاوە وەرگری چۆن بتوانی چێژی پێ بەخشی و چۆن بتوانی ژیان خۆش کەی ئەگەر نا تۆ دوو ساڵ لەگەڵ دڵخوازی خۆتا بوویتەو بە دڵت نەبوو و بۆی نەبووی ئەکرێ تۆ 40 دانە ساڵی تر لەگەڵ یەکێکا بی بە زووخاوە؟ ناکرێ. کەواتە یان ئەوەتانێ هەر هیچ ڕازی نەبووی تا بکا تا مردن بە single ێ مێنمەوە مادام ڕازی بوویتەوە تۆ تازە چی بێ خۆ من بۆ ئەو نەبوومە خۆ هەر بێ شوو بکەم کەواتە لێرەوە هەنگاوێکی تر بنێ لە پۆلی شەشیشا بزەبت وایە وەکو دڵخوازێکی خۆت وایە حەز و ئارەزووێکی خۆتە بەدەستت هێناوە تکا لێ دەکەم reconnect. خاڵی دووەم ئەزیزانی خۆم. Find your superhero، هەوڵ بدە ئیلهامی خۆت بدۆزەرەوە، هەوڵ بدە وزەبەخشی خۆت بدۆزەرەوە، هەوڵ بدە کەسانێک بدۆزەرەوە لەمەودوا ڕەنگە وزەت پێ ببەخشن. ئەچیتە لێرەوە ناوت دێتەوە لە کەلار، نەخێر ماڵت لە کەلارە ناوت دێتەوە لە کۆلێژێکی سلێمانی، سبحان اللە لێزان بی ئەشێ مامۆستایەکی زانکۆکەی خۆتان بدۆزیتەوە و بیناسیت و جا جار کتێبە جا جار گۆڤارە جا جار کۆڕە جا جار سیمینارە جا جار ئیمەیڵە ببێ بە ئیلهام بەخشێ بۆت هەموو ژیانت بگۆڕێ بۆ نا من خەڵک ئەناسم با ناوی نەیەنم خەڵکی ڕانیە بووە خەڵکی قەڵادزێ بووە خەڵکی شوێنانی تر بووە لە شوێنی خۆی وەڵا ئیستەش لەبیرمە کە هات بە چی بە شەواڵێکەوە هات و قەمیسێکی سادە و بەزم ڕەزم ئێستە لە ئاستی حزبە گەورەکانی کوردستان لە لە تۆپایە. ئێستە لە ئاستی مەکتەب سیاسی و سەرکردایەتیە. خەڵک ئەناسم ئێستا لەواچێ لە ئاستی ناتقی ڕەسمی حیزبا بێ. خەڵک ئەناسم ئێستا کێ کە هاتە ئەم سلێمانیە خودا شاهیدە کە هاتە ئەم سلێمانیە وەرگیرا تۆ ڕەنگە تاقەتت نەبوایە سێڵفی لەگەڵا بگری. بەڵام خەڵکی ئیلهام بەخشی بۆ خۆی دۆزیەوە. خەڵکانێکی دۆزیەوە چۆن لە ناو زانکۆ ببێ بە وزە بۆی. ئێستە لە ئاستی باڵای خەستەخانە ئەهلیەکانی سلێمانیە. ئێستا لە ئاستی بەڕێوبەری شوێنە گەورەکانی ئەم شارە، کە ڕەنگە خەڵکی دەرەوەی شاری سلێمانیش بووبێ، بۆ نموونە، کە ڕەنگە خەڵکی شاری سلێمانییەکە هێشتاکە ئیشی دەست نەکەوتبێ و هێشتا تەعین نەبێ، هەر ڕێ چاوەڕێی حکومەتە و ئەمە کەی وەزعە و ئەمە ئینە و هەر بۆڵەی دێ. ئەویش چەند مەرتەبەی بڕیوە. کەواتە خاڵی دووەم، ئەچی بۆ هەر شوێنێ من نازانم، ئەشێ تۆ ناوت لە زاخۆ بێتەوە. Super hero ی تێیە. ئەشێ تۆ بۆ نمونە لە لە چەمچەماڵی ناوت لە سلێمانی هاتۆتەوە کەسێکە دۆزیتەوە شارەزایە لە بواری دینا لەیەوە چیتە ناو ژیان کەسێک شارەزایە لە بواری ڕاگەاندنا لەیەوە بۆ نمونە ئەسپی خۆت تاوەدەی یەکێکی تر جەنابت دە کەسێکە شارەزایە لە بواری سیاسەتا لەیەوە چیتە ناو قەزێکا نەخێر تۆ تاقەت کتێب خوێندنەوەت هەر نیە لە مەرحەلە یەکا یەکێکە بینی باسی بەختیار عەلی ئەکا و باسی فاروق ڕەفیق ئەکا و باسی کتێبەکەی کاک مەلا بەختیار ئەکا و باسی کتێبەکەی مامۆستا عەلی باپیر ئەکا و باسی کتێبەکەی مام جەلال ئەکا و باسی کتێبەکەی کاک نەوشیروان ها ئەیهێنێ و ئەیبا و تۆش تەقەی سەرت دێڵێی چی چۆن ها و شتی واش هەیە. ئەشێ لەیەوە بۆ خەڵک ئەناسم ئێستا نووسەرە ئەڵێ لە مەرحەلەیەکی زانکۆ من لە ژیانما چوار دێڕشم نەنووسیبوو. هەتای کردە گاڵتەی بەخوا حوبێرەشم کردبێ نەمزانی چوار دێر بنووسم پێش زانکۆم بەڵام خەڵکێکی ناسیوە ئێستا نووسەرە ئێستا پێم وایە دوو سێ کتێبی بڵاو کردۆتەوە هەر یەکێ لە کتێبەکانی من خۆم بۆم کردووە بە بەرنامەی کتێبناسی بەس بە چی ئیلهام بەخشێک وزەیەکی بۆ خۆی دۆزیەوە لێیەوە ئەو کەسەی کە ناسی ئیستا ئەو کتێب نانووسێ بەس لە ڕێی ئەوەوە وزەی وەرگرت چووە سەر خەت، ئێستا نووسەرە، ئێستا ڕۆشنبیرە، ئێستا ڕەنگە خاوەنی ناوەندی چاپ و پەخش بێت، ئێستا بۆ نموونە لەوەچێ لە ناوەندێکی ڕاگەیاندنا بێت، ئێستا تکای لێ دەکەم خاڵی دووەم لە یادت نەچێت Next Step ئەویش بریتییە لەوەی ئیلهام بەخشێک، وزە بەخشێک بۆ خۆت بدۆزەرەوە لە دوای زانکۆ نەک هەر تەنها و تەنها کۆنەکان. لە زانکۆ هیچ برادەر نەگری بگەڕێیتەوە گڕ گڕ بۆ گەڕەکەی خۆتا وەڵا کۆنە برادەرێکم هەیە من کەس برادەرم نیە بەس تەنها ئەو ئەوە تازە ڕۆی ئەوە ئەوە قەیچێکە وەکو ڕێز و ئیحترام و جاجار خۆت بە گەورە مەزانە سەلامی لێ بکە بەڵام دەتەوێ زوو زوو گەورە بی دەبێ بەڕاستی سەرچاوەی تازە بدۆزیتەوە ئەگەر نا بە سەرچاوە کۆنەکان تۆ ناتوانی سەرکەوتوو بی خاڵی سێیەم پلان. And we give room، هەوڵ بدە هێواش هێواش با بە نەوعێکی تر با خۆی کە چۆن باسی دەکات بەس من بە شێوازێکی تر بۆ جەنابتان دەڵێم، هەوڵ بدە ژووری خۆت تۆزێ ڕێک خەرەوە، هەوڵ بدە تۆزێ ماڵی خۆت ڕێک خەرەوە، هەوڵ بدە تۆزێک ئسلوبی خۆت ڕێک خەرەوە، هەوڵ بدە ئەشیا و تەرتیبات و جانتا و کۆڵێشتەکانی خۆت تۆزێ ڕێک خەرەوە. ئەم قسەیە زۆر ئەگەیەنێ بەڕێزم. هەنێکتان هەیە پەرشوبڵاون، بەسە تۆبەت نەکرد؟ تۆبەت نەکرد پارەکە پەلی پێدای، لە لایەکەوە خەریکی فەیسە ڕەماشی، لە لایەکەوە خەریکی پۆپتە ڕەماشی، لە لایەکەوە خەریکی حزبێنەی کە هیچ ئیسفادەت نەکرد، لە لایەکەوە خەریکی سایت و page ی، لە لایەکەوە خەریکی هەنێ ڤیدیۆی چاوی پێ شەحنەکەیتەوە هەی زاڵم، لە لایەکەوە نازانم خەریکی پۆپێنی هیچ بە هیچت نەکردووە، لە لایەکی ترەوە بۆ نموونە مەشغوڵی بە کافتریایەکی ئەڵێ هەموو ڕۆژێ نەچم بۆم کافتریا جەڵدە لێمەدا، لە لایەکەوە بۆ نموونە مەشغوڵی بە نازانم بەس. بوارە ئینگلیزیەکە ئەڵێ چی؟ تۆزێ ماڵی خۆت ڕێک خەرەوە لەمەو دوا بەو پەرش و بڵاوێ من ئومێد گومانم هەیە کە تۆ بتوانی سەرکەوتوو بی کچ و کوڕە جوانەکەم دەبێت کتێبێک هەیە کتێبێکی ئینگلیزیە باسی The Focus کتێبێکی زۆر نایابە باسی قوت تەرکیز دەکا بیخوێنەوە نازانم کراوە هێزی لەوە چی کرابێ بە کوردیش بەس من نەمبینوە بەس من بە ئینگلیزیەکەی و بە عەرەبیەکەی خوێندومەتەوە باسی تەرکیز دەکا تۆ ئەڵێ ژیان بریتیە لە focus تۆ تەرکیز لەسەر شتێ نەکەی تەنها و تەنها جار جار چاوی بدەیتێ نابێ هەر لە ئیسلامەتی و دینداریە وایە لە ئیستا هەتۆ دیقەت بدە لە نوێژا جایز نیە تۆ ئاوا بکەی ئاوا بکەی تۆ مچی قوڵەڵا خوێنیت نابێ تۆ دەبێ تەرکیز بکەی تەرکیز کە بەردەمی خۆت باشتر وایە بۆ نمونە لە لە هەموو شتێکا تۆ دەبێ تەرکیز دەچی بۆ خەڵک دەچێ بۆ حەج و عەمرە تەرکیز کە سەر لە کوێوە دەست پێ دەکەی لە کوێوە تەوافەکەت تەواو بێت بۆ نمونە مەسەلەن بەرد فڕێ دەی خۆ ناکرێ لە مەکە هەرکوێکە گیری بەردی تێکەی بڵێ من شەیتان ڕەش دەکەم تەرکیز دەبێت ژیان هەر وایە بۆ نمونە دەرزی لێ دەی تەرکیز لە شوێنی کە دەمارە بۆ نمونە عەمەلیات دەکەی تەرکیز دەکەیتە سەر ئەوێ بۆ نمونە مەس نازانم هەرچیەک هەر ئیستا بۆ نمونە من کە تۆ ئەبینم ئێوە من ئەبینن شتێک هەیە لە چاو پێڵن fovea fovea چیە لە ناو چاوە لە پشتی بیلبیلەی لە پشتی بۆ نمونە تۆپی چاوە چاڵاییەک هەیە هەرچی ئێوە هەیە ئەبێ هەموو ئەم دەنگ و ڕەنگانە هەموو ئەم وێنانە کۆ بێتەوە ئەچێ لەو نوقتەی چاوما کۆ بێتەوە ئینجا ئەچێ بۆ مێشکم تەرکیزێکا ئەڵێ ئەوە شینە ئەوە سوورە ئەوە پەمەییە ئەوە جلی ڕەشە ژیان یانی تەرکیز ڕۆڵە گیان تەرکیز ئەزیزەکەم گەنجە جوانەکەم بە پەرشوبڵاوی بەڕاستی ژیان بەڕێ ناکرێ بۆیە خاڵێکی تر زۆر گرنگ و مهیمە هەوڵ بدە focus تەرکیز تەرکیز بکە لەمەو دوا تۆزێ ماڵی خۆتم بۆ ڕێکخەرەوە پێویست ناکات تۆ پارە بە دەیان شت سەرفەکەی هەمووی گەجەر و گوجەر هیچ ئیسفادەی نیە پارەی خۆت لە بوارێکا سەرف کە بۆ نمونە پێویست ناکات دەیان و 20 نەوع جل و بەرگت هەبێ کەس لێت پێ ناگا ئەرێ تۆ سافیلەی یان زۆر جدیت یان زۆر مولتەزیمی یان زۆر نازانم چیت ڕۆژێ قژت نیە ڕۆژێ قژت تاشیوە ڕۆژێ دیکیە ڕۆژێ نازانم کەڵەشێریە ڕۆژێ نازانم فڵانە ڕۆژێ قەنافزە تەرکیز. تەرکیز لە بوارێکا هێواش هێواش تۆزێ خۆت سابت کە چونکە لەمەو دوا بەرەو ئیستقرار ئەچن بۆیە ئەم قسە ئەکەم تۆ لەمەو دوا بەرەو ئیستقرار بوون ئەچی بەرەو ئەوە ئەچیت personality یانی کەسایەتی خۆت دروست بکەی چونکە تا ئیستا یەکێ کەسایەتی ئەو غامزە یانی ئەو کچە خزمی منە ئەو کچە خزمی منە ئەو برا بەڕێزە خزمی منە ئەگەر یەکێ تەلەفۆنێ بکا بڵێ کاک تۆ لەرێ کوڕە چۆنە ئەڵێم وەڵایی بڵێم چی بەو خوایە گەنج بووە تا ئیستا زۆر نەمزانیوە. ئەی چ بکەین وەڵا ئیتر لە زانکۆ چۆنە بێ یانی بەڕاستی دوای ژیانی زانکۆ و پەیمانگا لە ناو زانکۆ و پەیمانگاوە ئینجا کەسایەتی بۆ تۆ دروست ئەبێ بۆ کچ و بۆ کوڕش وایە هێشتاکە تۆ کەسایەتیت پەرش و بڵاوە و نەتوانیوە کەسایەتیەکی تایبەت بە خۆت دروست کەی خاڵی چوارەم Avoid the near miss هەوڵبدە کەسە نزیکەکانت لەدەست نەدەی لەمەودوا. هەوڵبدە کەسە دڵسۆزەکانت لەدەست نەدەی. ئای خەڵکمان بینی لە زانکۆ و پەیمانگا هێواش هێواش دایکی لەدەست دا، باوکی لەدەست دا، برادەرە دڵسۆزەکانی لەدەست دا. کاک فڵان ئەوە چۆنیە برادەری ناکەن کاک فڵان کەس. کاک تۆ سەرژنانێکی لێ دەرچوە بە کەڵک نایە. فڵان کەس چۆنیە و کچەکان بۆچی برادەرایەتی ناکەن ئێوە لە مەرحەلێکە کاک تۆ کوڕانێکی لێ دەرچوە خۆ لەگەڵ ئێمە برادەرایەتی ناکا. فڵان کەس چۆنیە بۆ سەفرە دەعوەتان نەکردوە. کاک تۆ ئیستا تڕی زۆر زرد بووە هەڵسوکەوت لەگەڵ ئێمە ناکا زۆرم قسانە بیستووە ئەمە من ئەمە قسەی تەلەبەکانی خۆم بووە و تەلەب و قسەی ناو ژیانە من نامەوێ لەم جۆرە بی تۆ وریابە لەمەو دوا لەمەو دوا ئینجا پێویستت بە خاڵە پێویستت بە مامە پێویستت بە دایکە پێویستت بە باوکە پێویستت بە خوشک و برایە. ئێوە زۆرمان هەبوو گەنج هەتا مەرحەلە و قۆناغی و قەناعەتت وابوو بە حەیاتی دایک و باوکت پێویست نیە کە دەچیتە زانکۆ لە مەسەلەی زەواجا پێویستت بە دایک و باوکە خۆت خۆت بە دنیا نابۆریتەوە قەف سمێڵت ئەوەنێ و بەزم ڕەزمە کە دەیتەوێ بچیتە خوازبێنی ئافرەتێک یەکسەری پێڵێ با دایک و باوکی بێتە پێشت تۆ لەمەودوا پێویستت پێیەتی. هەڵەیە ئەو گەنجەی قەناعەتی وابێ دوای زانکۆ ئیتر دوای کە چوە زانکۆ پەیمانگا ئیتر منەتی بە کەس نیە بڵێ خۆ من دڵم تاقی چەند ساڵە بیکە مەیکە ڕاکەوە ڕاستە دانیشە تەواو بەخوا ئەبێ بە شەش مانگ سەریان لێ نەدەمەوە خوا کا من لە داخلی وەرەگیرێم بەخوا ئەبێ جەڵدەیان لێ بدا من سەردانێ نە. ئەتبینمەوە. نازانم ئەگەر تۆ زۆر دڵ ڕەق بی زۆر وەک کۆڵێ نا عاتفی و تەواو دابڕاوێتی لە هەموو هەست و نەستێ بەڵام بەڕاستی لەمەو دوا پێویستی وەڵاهی جاری وا من بە خۆشمەوە جاری وا بووە لە زانکۆ زوڵمم لێ کراوە بێ تاقەت بوومە ناڕەحەت هەر ئەوە نەبێ حەزم کردوە تۆزێ بگیرم بەڵام چوومەتەوە بۆ ماڵەوە بۆ لای دایکم دایکم هەنێ قسە پێکەنینێ دڵدانەوەیەک دایکی من نەخوێنەواریشە بەڵام دڵدانەوەیەکی ئەو ڕەنگە بە قەد سەدان بۆ نموونە کتێبی زانستی هاوکارم بووبێت وە هاکەزا بۆ باوکیش. جاری وایە ئامۆژگاریەکی کردوومە لە زانکۆ لە پەیمانگایەکە توانیوێتی سەرکەوتنێکت بەدەست بێنی بۆیە خاڵێکی تر کە زۆر گرنگ و موهیمە تۆ دەتەوێت سەرکەوتوو بی تکایان لێ دەکەم هەوڵ بدە لەمەو دوا کەسە نزیکان لە دەستی خۆت نەدەی چونکە لەمەو دوا پێویستت بەوەیە بۆ نمونە ڕەنگە خەڵکێک هەبێت وەختی خۆی دەرز و دەورێکت لەگەڵا خوێندووە ڕەنگە خەڵکێک هەبێ وەختی خۆی بۆ نمونە مەسەن ئیشێک کارێک چالاکیەکت لەگەڵا کردووە بۆ نمونە وەختی خۆی لە ڕێکخراوێکا ئیشت کردووە. ڕێکخراوێکی خێرخوازییە، ڕێکخراوێکی بۆ نمونە ئەم قوتابیان و شتانەیە، پێشتر بۆ نمونە ئیشت تیا کردووە، لەمەو دوا زیاتر پێویستت پێتی، بۆ؟ چونکە کۆڕت بۆ ڕێکدەخا، سیمینارت بۆ ڕێکدەخا، کتێب و تەرتیباتت بۆ دابین دەکات، هەندێ جار چالاکی و نەشاتت بۆ ڕێکدەخا، گەورەت دەکا، گەورە. ئێمە زۆرێ لە ئێمە، ئێمە بڕۆ بە هەموویانەوە، بڕۆ ئەوانەی کە. تا ڕادەیەک لە زانکۆین لە پەیمانگاین ئیلا موستەحیلە تاک و تەرامانێ وەختی خۆی ئیلا لە ڕێکخراوێک ئیشمان کردووە لە سەنتەرێک ئیشمان کردووە بۆ شوێنێک بۆ کارێک ئیشێکمان کردووە بەس بە مانای کەلیمە نەبووینە بە عەبدی ئەو شوێنە لە ڕێکخراوێکا کە ئیشت کردووە تۆ نابی بە عەبدی بەس دەتەوێ ئەویش بەکارت بێنێ و تۆش بەکاری بێنی وە دەتوانی لە ڕێی ئەو ڕێکخراوە لە ڕێی ئەو پرۆسەیەوە گەورەتر بی باشتر بی چاکتر بی مەزبووتتر بی خاڵێکی تر کە گرنگ و موهیمە Discuss your marks. نمرەکانی خۆت نمرە وەک وتم کتێبەکە بە نەوعێکی تر من بە شێوازێکی تر بۆ تۆی داڕێژمەوە واتە چی؟ چاکە و خراپەکانی خۆت موناقەشە بکە چیت هەیە و چیت نییە موناقەشەی بکە ئایا ئاستی ڕۆشنبیریت چۆنە و چۆن نییە موناقەشەی بکە لەمەودوا نمرەکانت موناقەشەی بکە چەنێک خراپە تەلەبەیەک بچێتە مەرحەلە یەک و زانکۆ و ئەرێ پرسیاری نەکەی لە مەرحەلە دوویەک لە زانکۆ چۆن دەتوانم دەرەجە بێنم؟ لە قۆناغی مەرحەلە دوویەک نەپرسی بڵێی بۆ نموونە عەمەلی چەنی لەسەرە نەزەری چەنی لەسەرە ئەوە غەڵەتە بەڕێزەکەم ئەزیزەکەم تۆ نەتوانیوە سەرکەوتن لە زانکۆ بەدەست بێنی تۆ دەبێ لە زانکۆیا بڵێی چی جۆرە کتێبێک پێویستە چی سەرچاوەیەک پێویستە و چی جۆرە عەمەلیەک پێویستە چەند گرنگە تەلەبە دێت بۆ زانکۆ جاری وابوو پار و پێرار هاتووە تاکو تەرا من لە جارە لە 50 کەس دوو کەس دوو کەس دێت ئەڵێ کاک تۆر چی سایتێک باشە بۆ ئەم کۆشە چی کۆلێژێک باشە چی کتێبێک باشە چی text book ێک باشە چی بووە بابەتێک بخوێنینەوە ئەگەر بەم عەقڵێتە بیر کەیتەوە واتە تۆ بە دڵنیایەوە تۆ prepare yourself واتە ئامادەسازی خۆتت کردووە بۆ زانکۆ بەڵام بەداخەوە ئەگەر ئەمەت نەکردبێت تۆ خۆت ئامادە نەکردووە بۆ زانکۆ و تەنها و تەنها بەڕێیەکی هەشە هەشە خەڵکمان هەیە لە زانکۆ لە مەرحەلە سێ و چوارم جا ئەڵێ کاک دکتۆر وەڵای نەمزانی بە ئیستا زانیمە ئاوایی بوونیش زۆر قورس نەبوو ئەگەر هەوڵم بدایە وەڵای ئەقڵی ئێستەم بوایە ئیستا ئەمتوانی یەکەم بم وەڵای دکتۆر ئیستا کێ ئاوا پار و پێرار یەکەم و دووەمەکە لە زانکۆ بە معید وەرگیراوە سوێنە لەسەرم نیە بەقەد من زیرەک نەبوو بەس من بڵێم چی ئا کەس نەبوو پێم بڵێ ئەوسە پێت ئەڵێم بەڵێ بەڵێ دەتوانیت بەڵێ تۆ دەتوانیت بە چوار ساڵی ترە وەختە تۆ مامۆستای زانکۆ بی. من دوێنێش لە شوێنێکا باسم کرد چەنێ خۆشبەختم سێ ساڵ پێش ئێستا تەلەبەیەکی خۆم هەبوو لە پەیمانگای تەکنیکی بەختیاری تەلەبەی خۆم بوو پار نا پێرارەکە بوو وابزانم هەر زەمانی کاک نێچیر هێشتا کە لەسەر لە حکومەتەکە مابوو بڕیارێکیان دەرکرد یەکەم و دووەم و سێیەمی ئاستی بەشەکان وەرەگیرێن لە خوێندنی باڵا قوت کاکەم یاخوا دەستی خۆش بێت تەلەبەی من بوو بە تەلەبەی دبلۆمەوە هەر ئەو ساڵە تەخەروجی کرد بە دوو ساڵی مەعهەد ئێستە مامۆستای زانکۆی پۆلیتەکنیکی سلێمانیە لەگەڵ منە چۆنە خارە عەقڵ بەڵام وەکو خەڵکی تر نەبوو هەتا مردن بڵێ من دەرەجەی تۆپم نەیەنا تازە بڕۆ بیخولێنەوە تا مردن بەڵێ ئێستا ئەو بەڕێزە وەکو من مامۆستای زانکۆی پۆلی تەکنیکی سلێمانیە. ئیجر ڕەنگە یەکێکی تر لە وەزارەتێک یەکێکی تر لە شتێکی تر هەر کارێک بەس تەلەبەی چی بوو مەعهەدی بەختیاری کەمە بە document ئەتوانن بڕۆن بپرسن بۆیە ئەم نمونەیەم هێنایەوە ئەزیزەکەم دەشێ تۆ دەشێ تۆ بپرسی بزانی تۆ دەرەجەکانت لە کوێیە نمرەکانت لە کوێیە وە چۆن دەتوانی نمرە بێنی وە چۆن دەتوانی خۆت کۆکەیتەوە ئەوەختە دەتوانی سەرکەوتوو بی خاڵی شەشەم و پێش کۆتایی لەم بڕگەیە و جا بڕگەی ئەخیر و پێ کۆتایی پێ دێنم ئەویش ئەوەیە ئەزیزەکەم. Develop، Learn and Thrive Develop، Learn and Thrive هەوڵ بدە هەوڵ بدە بە جوان بە مەزبوتە Develop یانی چی؟ هەوڵ بدە هەمیشە گەشە بە خۆت بدە توخوا هەوڵ بدە ئەزیزەکەم ئەمڕۆ بڕۆرەوە بۆ ماڵەوە بزانە ئاستت چۆنە هەموو بوار لە هەموو بوارەکانا هەوڵ بدە گەشەی پێ بدە مەیەڵە بپوکێتەوە. چەند ناخۆشە هی وا هەیە هەتا شەش هاتووە ئینگلیزیەکەی زۆر باشە بێت شەش لە دوای زانکۆ ئینگلیزیەکەشی تەواو کوێر بێتەوە چەند ناخۆشە تا شەش هەوڵت داوە عارەبیت باش بووە لە دوایەوە عارەبیەکەشت نەمێنێ. چەند ناخۆشە تا شەش گرنگیت بە بواری کۆمپیوتەر داوە بواری کۆمپیوتەرەکەشت نەمێنێ. چەند ناخۆشە تاوەکو شەشی ئیعدادیە هاتووی دەرز و دەورت هەبووە و هەشت نۆ دەرز و قورئانت لەبەر بووە و لە دوای زانکۆ پەیمانگا ئەوەش کوێر بێتەوە ئەوەشت لەبیر چێتەوە. چەند ناخۆشە تا ئیسە کۆڕت هەبووە سیمینارت هەبووە خوێندنەوەت هەبووە دڵت بە ژیان خۆش بووە لە دوای زانکۆ و پەیمانگا ئەها Develop Learn and Thrive بەداخەوە نە شتی تازە فێر بیت و نە لە ئەو بوارەی کە ئەیزانی گەشەی پێ بدەی و نە هەوڵ بدەی هێواش هێواش تامەزرۆ بی بۆ شتەکانی داهاتووش کەواتە ئەوە بەڕاستی هەڵەیەکی گەورەیە و تۆ ناتوانی سەرکەوتوو بی خاڵی حەوتەم لەم بڕگەیە و کۆتا بابەتی ئەم بەشەی یەکەمم Add Skills Skill یانی چی یانی بەهرە. بە قسەی دکتۆری براتان بکەن لە ساڵی داهاتووە هەوڵ بدە ساڵانە یەک دوو بەهرە پەیدا کەن بەهرە وەکو چی مەسەلەن ئەو کوڕە جوانە کوڕانەی ئەو کوڕە ئازیزانەی کە لێرەن من دەڵێم تۆ تا ئیستا لەوەچی ئیجازەی سایەقیت نەبێت لە ساڵی داهاتووە هەوڵ بدە ئیجازەی سایەقی بنە تەنکەی بە خەڵک تۆ ئیجازەی قیرائاتت نیە لە بواری قورئانە هەوڵ بدە دەستی بێنە تۆ ئیجازەیەکت نیە و کۆڵێ بڕوانامەیەکت نیە لە بواری عەرەبیە من ئەڵێم خولێک ببینە سێ مانگە شەش مانگە گەر هەفتەی شەوێکە ڕۆژێکە ئۆنلاینە هەرچیە بۆ نمونە بڕوانامەیەکی بواری عەرەبی بەدەست بێنە جەنابت بۆ نمونە skill ت نیە لە بواری نوسینە من پێشنیارت بۆ دەکەم لە لە ساڵی یەکەمەوە دەست کە بە نوسین بۆ نا با زانکۆ تەواو کەی کتێبێکی بەرهەمی خۆت هەبێ خۆ ئیسە کتێب پێویستی بە چاپخانە نیە. لەخوا بەزیابێ لە سایەی تەکنەلۆجیایە منەتت بە حکومەت نیە منەتت بە وەزارەتی جار وایە هیچ نیە منەتت بۆ نمونە بە چاپخانەش نیە منەتت بە پارەش نیە بۆ؟ لەبەرئەوەی تۆ هێواش هێواش ئەینوسیتەوە بە کۆمپیوتەر جوانی کە تەرتیبی کە خۆت دیزاینێکی بۆ دروست کە و بیکە بە PDF کتێبی وا هەیە 500 نوسخەی لێ چاپ بکرێ تۆ بە PDF لەوەچێ لە عالەما 100,000 کەس ببینێ لەوەچێ 10,000 کەس ببینێ کتێبەکە جوان بێ. کتێبێکی بە زمانێکی جوان بنووسی لە کوردستانە و لە هەموو تۆڕی کۆمەڵایەتیەکان بڵاوی کەیتەوە، خۆت هێشتا چواری زانکۆی، هێشتا خەریکی تەرجومەی ئینگلیزی نیت، هێشتا بەشی وەرگێڕانت تەواو نەکردووە، وەرگێڕانت لە بازاڕایە. هەموو تۆڕی کۆمەڵایەتیەکان بۆ جەنابت بزانە، بەس بەم ئەقڵە. هێشتا قانونت تەواو نەکردووە، نامیلکەیتت داناوە لە بواری قانونە، بە چی؟ هەموو ڕۆژێ پۆستێک ئەکەی لە فەیسبووک، بۆ نموونە. پۆست مەکە بڵێ ئێستەش تۆ بۆ نمونە یاپراخە خۆم لەگەڵ خەسومە ئێستەش وا لە ماڵی دشەکەی نازانم چیم ئێستا هەموو ڕۆژێ پۆست من خەڵکە ناسم لەم شارە ئاوای کردوە پۆستێک ئەکەی یاسایەکی بۆ نمونە نمونەکەمان لەسەر کاک ڕاستگۆیە یاسایەکی ئەحوال مەدەنی یاسایەک بۆ ڕێکخستنی ژن و مێرد یاسایەک بۆ نمونە بۆ نازانم بۆ نەهێشتنی گەندەڵی ئەمڕۆ پۆستێ بکە هەفتەی داهاتوو پۆستێ بکە دوو هەفتە سێ هەفتە پێنج هەفتە 20 هەفتە ئەبێ بە 20 پۆست ئەبێتە 20 لاپەڕە وەرە حاشیەکی بۆ بنوسە خەڵکیش تێبینیشتت بۆ نوسە ئیش ئەبێ بە 20 پەڕەی تر ئەبێ بە 40 لاپەڕە بێ بە نامیلکەیەک هێشتا زانکۆت تەواو نەکردوە تۆ نامیلکەت کەوتۆتە بازاڕ لە بواری قانونە جەنابت شتێکت بڵاو کردوە لە بواری طبە جەنابت بۆ نمونە جا ئەمە لە بواری ئەوەیە نەخێر بۆ نمونە 20 بەرنامەت هەیە لە بواری ڕادیۆیە دە بەرنامەت هەیە لە بواری تەلەفزیۆنە وەڵا من خەڵک ئەناسم وەک وتم ئەمانە خۆش نیە ناوی بێنم چونکە بە تەلەفزیۆنە پەخشی دەکات ئەگەر نا ناوی سیانی و هەموو شتەکەم بۆ خەڵک ئەناسم لەو زانکۆی سلێمانیە سومعەکەی پێش خۆی ڕۆی لە ناو زانکۆی سلێمانیە وەکو بەرنامە ناسێنرا لە ناو زانکۆ هێشتا زانکۆی تەواو نەکرد وەکو بەرنامەی تەلەفزیۆن ناسرا وەکو بەرنامەی ڕادیۆی ناسرا یانی کە تەواوی کرد بۆ خۆی ڕەقەم بوو بۆ خۆی ژمارە بوو کە تەواوی کرد بۆ خۆی تەلەفزیۆن و ڕادیۆ هەبوو ئامادە بوو مەمنون بوو وەریگرێ وەکو موزیعێک وەکو بەرنامەیەک وەکو بۆ نمونە مۆنتاژێک وەکو نازانم چیەک من دەمەوێ ئاوا بی من دەمەوێ سەرکەوتوو بی من نامەوێ گێژە گێژ و خاوە خاو بکەیت ها چۆن کتێبی کێیە قورسە ئاه برا 700 لاپەڕە بە چیە خوێندرێتەوە کە پێی ئەڵێ ڕۆمانی نازانم گێرەکە ئەڵێ ئاه برا ئەڵێ ڕۆمانی حەمەد و ئاه ئیجا تۆ بە ئاه برا ئاه برا بەڕاستی ژیان بەڕێ ناکرێ بۆیە تکا لێ دەکەم ئاگادار بە کۆتا پەیامم بۆ جەنابتان ئەمەیە کە ئومێد دەکەم بیخوێننەوە، من ناوی کتێبەکان زۆر جار لێنەم لە کۆڕ و سیمینارەکان، بەڵام کەمتر باوەڕ ناکەم بەدواداچوونی بکەن، کتێبێکی ترە لە عالەما دەرچووە بە ناوی Atomic Habits، Habit یانی چی؟ یانی خوو، Atomic یانی ورد، کە پێم وایە کراوە بە عارەبیش، ئا، العادات الذریە، العادات الذریە، لێیدە لە گووگڵا ڕەنگە بە PDF بیەنێ، نەکراوە بە کوردی ئەوەندەی کە search م بۆ کردووە، کتێبێکی زۆر نایابە، ئەم کابرایە جیمس کلێر دایناوە، کتێبێکە نووسین و خۆشە تەمەن من کورتێکەم و هەندێک قسەی ئەو کتێبە دەرەکەم چونکە وەک وتم کتێبێک با 200 300 400 لاپەڕەیە ناتوانرێت لە بەرنامەیەکا وا باسەکەن چەند دەقەیەکی کەمیشت ماوە بەڵام کتێبەکە بە کورتی و موختەسەری وە منیش پەیامەکە نۆ پەیامی کورت کورت هەمووی لە چەند سانیە چەند سانیە نیو دەقەیە پێت ئەڵێم Ten micro habits that will completely change your life in a year ئەو ساڵەی کە هات دێتە پێشەوە چۆ ئێوە ساڵی تازەیە ئێوە 2021 لە زانکۆ و پەیمانگا وەرەگرن بسم اللە کەن پێم خۆشە ئەم نۆ خووە بچوکە ئاسانە بەسیتە پەیامی من بێ بۆ جەنابتان جێبەجێی کا بۆی ژیانت بگۆڕێ بۆی گوزەرانت بگۆڕێ بۆی عەقڵێتت بگۆڕێ بۆی داهاتووت بگۆڕێ کە نۆ. Micro habits ە، شتی بچوک بچوکە بەڵام بەڕاستی دەتوانرێت کاریگەری دروست بکات. کتێبی تر زۆر هەیە لەسەر خوو، چۆن خووەکانتان دەگۆڕێت، چونکە ئێستا لە هەموو عالەما علم نفس دەڵێ مرۆڤی سەرکەوتوو نا سەرنەکەوتوو بریتیە لە خوو. بەختیار ئەڵێی فاشلە کۆمەڵێ خووی فاشلت تیایە. بە من ئەڵێی سەرکەوتوو کۆمەڵێ خووی سەرکەوتووت تیایە. ئیتر نەک هی چاومە، نە هی درۆمە، نە هی باڵامە، نە هی تاڵەبانیەکەی، نە هی مامە شێخی باوکمە، نە هی نازانم دایکمە. کۆمەڵێ خوو هەیە. ئیتر ڕەنگە هەنێ خووم لە دین وەرگرتووە، هەندێ خوو هەبێت لە باوکم وەرم گرتووە، هەنێک لە دایکم، هەندێک لە عەشرەت، هەندێک لە سلێمانی، هەندێک لە خەڵکێکی هەورامی، هەندێک لە خەڵکێکی گەرمیانی، هەندێک خوو هەر وایە. خوو قابیلە خۆ هەموومان لە دایک نەبووینە یانی مناڵ لە دایک ئەبێت تەواو ساف و وەکۆڵێت مەزبوتە و فۆرماتە وەکو کۆمپیوتەری تازە کای کڕی کۆمپیوتەری تازە کڕی چیە کاک کابرا ڵێت کاک داینە با هەندێ بەرنامەت بۆ دابەزێنم ئەگەر نا ناتوانی گۆرانیشی پێ لێدەی ڕاستەکا کۆمپیوتەر دە وەرەقەی پێ بدە لە سەرەتاوە هیچی پێ ناکرێ ئەی چی بکەی دەبێ بەرنامەی بەقوەتی بۆ دابەزێنی کە من نۆ بەرنامە بۆ جەنابتان دابەزێنم ئەوانە هەمووی کتێبە لەسەر هەبیت مەجال نیە بەس پێم خۆشە بیخوێنە هەبیت ئەوەی کە بەداخۆ بەداخەوەین ئەڵێ کاک تۆر خویە گرتی بە شیری تەرکی ناکا بە پیری جا ئاخر حاڵمان جوانە ئەم قسەیە ئەڵێینەوە بۆیە تا ئیسە هیچ بە هیچ ناکەی جەنابت ئەڵێی توڕەم ترەبێ تا مردن من قبوڵی کەم توڕەم قبوڵی ناکەم جەنابت بۆ من عەبوسی ترەبێ من تا مردنت عەبوسی جەنابت ڕەزیلی ترەبێ تا مردن بڵێی ڕەزیلی وەڵا لەم ماوەیە کێشەی ژن و پیاوێک هاتۆتە ڕێم پیاوەکە چیم بە باش وەڵا کاک تۆ من باوکشم وەختی خۆی ڕەزیل بووە تخوا مەوەزعە یانی تۆ لەبەرئەوەی باوکت ڕەزیل بووە دەبێ تۆش ڕەزیل بی ئێ مادام ئەزانی باوکت ڕەزیل بووە و تۆش ئێستا ڕەزیلی دەبێ گۆڕە وەڵای بڵێم چی بە قورئانم ڕۆی گۆڕم باری دیسان دێمە سەر خەتەکە دیسان دێمە سەر فرە کەواتە نە خوو دەتوانی بگۆڕی و بە جوانی بە مەزبووتی سەری ئەڕۆین atomic habits ەکان چی بێت خاڵی یەکەم کاردانەوەکانی خۆت تاقی کە. لە پڕ کچێکت بینی ئاوا عەلمۆتە و تەرتیبات مەڵێ ئەرێ وەڵا دڵی پێ بۆیە ئەرێ وەڵا بۆی بسووتاوە ئەویش کچەکە داماوە دووجار مەلزەمەی لێ داوای کردو خۆ کفری نەکرد مەلزەمەی پێ نەبوو داوای لە مەلزەمە تۆ کرد نەخێر یەکێک بە عەکسەوە یەکسەری بۆ نمونە سەلامت لێ ناکا مەڵێ بەخوا بێ پۆلتی بکەمە عەلاگە وریابە Delay your reaction کاردانەوەکانی خۆت تاخیر کە. بابە خەڵکە بوو بە دوو مانگ یەکەم ببنە دووبدی لە پڕ چەل بوو بە کچێکەوە چلک بوو بە کوڕێکەوە چوار ساڵ ئەوی هێنای و بردی دوایی داخی شار کەسەکەی خۆش بێ ئاڕێکی کەپیتەڵی داخی تۆ دەبێ Delay your reaction ئەوەی کە بینیت لە سەرەتاوە تەسەور نەکەی بەس ئەمە جوانە ئەوەی کە لە سەرتاشەوە بینیت تەسەور نەکەی بەس ئەمە باشە نە Delay your reaction ئەمە زۆر گرنگە ئێمە بەداخەوە کوشتەی دەستی ئەمەین لە پڕێک ئێسەری ئەنوسی بە ئیشێکەوە بە کارێکەوە بە شتێکەوە نا بۆ نمونە یەکێک ئەڵێ ئیشێک هەیە با بیکەی کێ ئەڵێ شەر ناشەرعی نیە ڕێکخراوێکە وەرە ناوێوە کێ ئەڵێ بۆ نمونە تیرۆریست نیە بۆ نمونە مەسەن ئەڵێ با بڕۆین قسەیەک لەگەڵ ئەوە بکەین کێ ئەڵێ پەنێک نیە ئەڵێ بۆ نمونە با گروپێک دروست کەین کێ ئەڵێ بۆ نمونە چاڵێکت بۆ نانێتەوە ئەڵێ با سێڵفیەک بگرین کێ ئەڵێ سێڵفیەکەت نافرۆشێ دوای نایدا بە سایت و پەیجەکان و لایک و کۆمێنتی پێ کۆکاتەوە. ئەڵێ گۆرانیەکم بۆ بڵێ لە داخلی دەست مەکە بە گۆرانی ئالا لەو دەستکەی بەین کێ ئەڵێ چوار ڕۆژی تر لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو نەبۆتەوە وریابە Delay your reaction ئەوە لە عالەما گرنگە تەنانەت بۆ ژن و پیاویش وایە من کە ژن و پیاو ناڵێ کاک تۆ تازەین بۆ ئەڵێم وریابە لەم سەرەتایەوە نە زۆر توڕە بە نە زۆر پێبکەنە چونکە گەر زۆر پێبکەنی ژنەکە دەڵێ بەخوا قۆشمە چیە تەواو ئیتر گۆشت ئەگرێ زۆریش توڕە بی لەوەچێ مانگی داهاتوو تەلەفۆن کا بڵێ کاکە من ئەم ژیانە ئیدارە ناکەم و تەڵاقی خۆم وەرەگرم Delay your reaction ئەمە زۆر ئەگەیەنێ کە ئومێدەکەم پەیامەکەم گەشتبێ دووەم خاڵ کە زۆر گرنگ و موهیمە Push yourself to complete a task when you do not feel like it ئەڵێ هەر شتێک هەر کارێک هەر کیشەی هەر شتێک ئا خۆت بەرە ئەو مەوقیفە. بێتاقەت و بێزار بی لە یەکێک، خۆت بەرە ئەو مەوقیفە. یەکێک مەلزەمەیەکت ناداتێ، خۆت بەرە ئەو مەوقیفە. دایکت پارە و پارەت ناداتێ، هەواڵە بەخوا بی. تۆ 5000 دینارت پێ بێ ئەڵێی بۆ کۆلێت بەد بەد بە تۆپ و تەیارەش لە دەستت دەرناچێ. تۆ ئیستا بەتەمای بڵێی دایە بێنە 100,000 خۆشی داماوە سێ مانگە معاشی وەرنەگرتووە دوو مانگ معاشی وەرنەگرتووە. دی بۆیە خۆت بەرە ئەو مەوقیفە لەمەودوا زۆر پێویستە مەسەلەن مامۆستایەک زۆر پێ ناکەنێ خۆت بەرە ئەو مەوقیفە ئێمە مامۆستای زانکۆین خۆ چوار جار پێ بکەنی بە دەم تەلەبە تەلەبەمان خوا دەرسەکە بین وا دینەبم کەواتە وریابە مامۆستایەک پرسیاری قورسە نەخێر خۆت بەرە ئەو مەوقیفە گەر پرسیاریشی سوک بێ لە ئاخیری ساڵە کەس نایەتە ژوورەوە ئەڵێ خۆ من ناجح بوومە مەجبوری لە ئەوەڵ قورس بێت بۆی هەتا ئاخیری ساڵ تەلەبە بێت چی بکەین ئەمە ئەمە ژیانم ڕاستگۆم لەگەڵتانە بۆ نمونە یەکێک بۆ نمونە مامۆستایەک لە ئەوەڵە تەرت دەکات دەڵێ بچۆ دەرەوە خۆت بەرە ئەو مەوقیفە چۆ جەنابت یەک ڕیزت تێکدابوو کاغەز و نامە و ئاوا و هی هی پێکەنین و حرکە حرک خۆت put yourself خۆت بکەرەوە کە ئەو مەوقیفە باشترین و چاکترین شتە بۆی سەرکەوتوو بی habit ێکی زۆر باشە مەسەلەن ئەها چەند جار ئێمە وەکو پیاو ئەڕۆینەوە بۆ ماڵەوە دایکمان یاپراخی کردوە تخوا یاپراخ چێژە تخوا فڵانە وەڵا یەک جار یاپراختان پێ بکەم کوڕەکە ئەبێ تۆبە بکەن بۆ 80. داد وە باوکتان بە حەیاتی ترەوە نایە بە دایکت بڵێ چی ئەکا چی کۆ ئەکاتەوە لایە لە سلێمانی ئەگەڕێ لایە لە نازانم چێ تا یاپراخ دروست ئەکا و ئەویش ئەوەنە تامی کردوە کردی بە دەمیا خۆشی تاقەتی نیە بیخوا جەنابیش ئەڵێ تخوا چێ یاپراخ چێشتە تخوا نیسک چێشتە تخوا فڵان چێشتە. کەواتە ئەوە عەقڵ نیە ئەوە بیر و هۆش نیە یەکێک تۆزێ خۆی ڕوت کردوەتەوە تۆزێ جلوبەرگی تیا نیە کێ ئەڵێ بۆ نمونە نەفسیەت تەواو نیە کێڵە داماوە تازە تەلاق دراوە یەکێک بە ناوی دینەوە هەڵی نەخەڵەتان و قۆڵی نەبڕیوە نەخێر بە عەکسەوە یەکێک تەواو خۆی بەستووە یەکسەری مەڵێ ئەڵێ یاپراخە خۆی پێچاوەتەوە کێڵە دوژمندار نیە کێڵە زۆر متەدەین نیە کێڵە زۆر دینداری بە باشی چاکی نەگرتووە لە من و تۆ و لە ئەژداد و ئابای من و تۆ باشترە تکا لێ دەکەم یەکسەری وریابە و خۆت بەرە ئەو مەوقیفە خاڵی سێیەم Spend a day away from social media خۆزگە وابوایە هەر جارەی چەند ڕۆژێک دوور کەورە لە social media زانکۆت خۆشەوێ لەمەو دوا ئەگەر بەتەما بی لە زانکۆ پەیمانگا لە ژێر مێزەکەشا کە پار و پێراریش وا بووە مۆبایلم کە لەبەسم هی کارەکتەری خەجاڵەت خۆم کورە هەزار جار خەجاڵەت بی تۆ لە ژێرەوە من محازەرە شەرحەکەم و شەرحەکەم تۆ لێرەوە لایک و comment کەی ئاوا تۆ ناتوانی سەرکەوتوو بی تۆ جار جار لەمەو دوا دوور کەورە لە social media بزانە چۆن عیلاقاتت خۆشەبێ پەیوەندیت خۆشەبێ لە داخلی خەڵک ڕێز تەگرێ ئەچیتە ناو باخچەی داخلی لە کۆلێژ مامۆستا ڕێز تەگرێ جوابی پرسیار ئەدەیتەوە لە بابەت تێگەی بەڵام تۆ هەموو ژیانت بکەی بە social media گەردنم ئازاکە تۆ لەمەو دوا ناتوانی سەرکەوتوو بی لەولاوە بێ ئینستگرامەکەت بۆ نمونە لایکی کەم نەبێتەوە لەولاوە بێ یوتیوبەکە لەولاوە نازانم page لەولاوە فڵان لەولاوە تویتەر گەردنم ئازاکە تۆ بەڕاستی دەبی بە بە کوڕ و کچی social media و لە داهاتووشا ناتوانی سەرکەوتوو بی. خاڵێکی تر Prepare your next day the night before هەموو شەوێک بەرنامەی بەیانی حازر کە. ئەم هەفتەیە بەرنامەی مانگی یەکەم حازر کە. مانگی یەکەم بەرنامەی نیوەی ساڵ حازر کە. ئەمساڵ بەرنامەی هاوین حازر کە. چوار ساڵەکە بەرنامەی تەخەڕوجت حازر کە. لە ئێستەوە بزانە بیرکەرەوە ئەڵێن پۆلی یەکی کۆلێژی زمان بۆ نمونە دە دەرەجەی سەر چوار ساڵەکەی لەسەرە خۆت حازرکە بۆ ئەو دە دەرەجەیە چەند هێنی لەو دەیە مەڵێ دە هیچ کەس فشەیە چیە بەس ناجحم پێنج هێنم 5 و 8 چی فەرقی هەیە با با خەڵکی وا ناسم ئێستا لە ماوەی پێشوە برادەرێ باسی گوتی دکتۆر لەبەر چەند لەبەر o point چواری دەرەجەیەک لەبەر o point چواری دەرەجەیەک کە تەلەبەیەک سێیەمی زانکۆیەک بوو من چوارەم بووم ئێستا ئەو پێنج دانە ساڵە مامۆستای زانکۆیە و ڕەنگە معاشی گەشتبێتە ملیۆنێک منیش پێنج دانە ساڵە نازانم چەند دانە ساڵە ئەیخولێنمەوە نە تەعینم نە ئیشێکی واشم دەست ئەکەوێت لێرە ئیشێک لێرە دوکانێک لێرە 300 هەزارێ لێرە چیەک ها o point نازانم سێ چواری ئەگەر لە یادم نەچووبێت لە یادت نەچێ. ئەوەی سەری سەو پێت ئەڵێم دەبێ وریا بی ئاگادار بی بەرنامەی ئەمڕۆ بۆ بەیانی حازر کە ئەشێ چەند point ێک لە داهاتوە ژیانت بگۆڕێ چونکە هێشتا تۆ لە دەرەجە دەرنەچویت ئێمە دەرەجە تا قیامەت ڕۆڵ ئەبینێ یەک دەرەجەیەک لەوا چێ هۆکارێک بێ بۆی تۆ لە اصحاب الاعراف وەرگیرێی دوای لە اصحاب الاعراف بچیتە بەهەشتەوە بۆ نا یەک دەرەجەیەک تر دەرەجەیەک لەوا چێ بەرگدادانێ بێ لەوا چێ قسەیەکی خێر لەوا چێ ئەم کۆڕ و سیمینارە وەڵا ئەم کۆڕ و سیمینارە من ئیسە دوای ئەم وێبسەیتەوە پەرا چم دەوامی خەستخانەم هەیە و ئەم نیمەڕۆ نەخەوتوومە و جومعەیە هیلاک و ماندوو بەز و ڕەزم بەڵام ئەشێ ئەمە تاقە شت بێ لە قیامەتا وەکۆڵێ بەرهەمی هەبێ بۆ من بۆ لەبەرئەوەی ئەو کچە ئەم قسانەی منی وەرگرت و تا مردن بە جێ بەجێی کرد ئەو کوڕە جوانەش تەواو باقەکەی ترم پێویست نیە دوو کەس جێ بەجێی کا قسەکان بەسە بۆ دنیا و بۆ قیامەتی من بۆ بۆ خێر و چاکە ئەگەر بەم عەقڵێتە بیر کەیتەوە هەمیشە خۆت حازرەکەی خاڵی Eat mindfully، بخۆ بەڵام عاقڵانە، یانی چی؟ لەگەڵ کچە هەڵسوکەوت بکە بەس عاقڵانە، لەگەڵ کوڕە هەڵسوکەوت بکە بەس عاقڵانە، هەمووی مەخۆ. پارە سەرف کە بەس عاقڵانە. تۆڕی کۆمەڵایەتی و فەیسبووک و نازانم چی بەکار بێنە بەس عاقڵانە. Mindfully. سفرە بکە بەس عاقڵانە نەبی بە قۆشمەچی فڵان نەیەنە بەخوا من تاقەتم نیە زۆر خۆشە بۆ خۆمان مەزەکەمان دەرچێ مەزە بۆ تو ئەحوەلی بۆ تو ئەهلی پێکەنینی کاک فڵانیش بێنن زۆر خۆشە ئەمشەو بانگی کەن ئەویش بوو جەوێکە گۆڕین جەو چیە تۆ تۆ مەزەی بەردەستی خەڵکی وریابە Be aware ئاگادار بە. Be careful وەکۆڵی میز و تەنی. تۆزێ ئاگات لە خۆت و لە عەقڵی خۆت و لە ژیانی خۆت و لە چواردەوری خۆت بێ. تکا لێ دەکەم. بۆیە خاڵێ لە خاڵەکانی تر کە لە لە کتێبە زانستیەکان باس کرد بوریابە. قسە بخۆرەوە. ڕق بخۆرەوە. بێتاقەتی بخۆرەوە. کچێکی بۆ نمونە کوڕێک یەخە دەگرێت. ڕۆژێ دوو ڕۆژ سێ ڕۆژ چوار ڕۆژ. بەڵام زیاد لە حەدی خۆی تێنەپەڕ نەکا. من دەڵێم باوک و خاڵت تێبگەیەنە با هەر چوار ساڵی زانکۆ دیبادە نەکا. بۆ نمونە کچێ کوڕێکی بۆ نمونە ڤیدیۆیەکە دەستی یەکێک کەوتووە نەخێر من کەیسێکی وام هەیە کچێکە لە مەرحەلە یەک یان دوو زانکۆ شتێکی بەر دەستی کوڕێک کەوتووە ئەم کوڕە دوورە ڕوو جەنابتان بەد ئەخلاقە دوو سێ ساڵی زانکۆ کچێک توشی زۆخا بوو لە ئاخیرا پێمان زانی. هەر هەڕەشەی لێ کردووە، هەر گوڕەشەی کردووە گەر وا نەکەیت و ئەگەر نەی لەگەڵما و ئەگەر نەی بۆ سەفرە و ئەگەر نەی بۆ پاکستان و وا ئەکەم و ئەو ڤیدیۆت کەشف ئەکەم، مع العلم بە وتنێک بە خاڵی دەبرم چاوت دەرچێ ملت بشکێ بە ئەژداد و ئاباو بڕۆ بڵاوی کەرە. هەڕەشەیەکی ئاوا بۆ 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 ئەژداد و ئاباوی عاقڵە بوو بەس بۆ سێ دانە ساڵ تەمەن دوای وتی دکتۆر سێ دانە ساڵ توشی کیسی هێلکەدان بووم بێتاقەت بوومە جاری وابوو بە هەفتە نەچوومەتەوە بۆ محازەرە جاری وابوو مۆبایلەکەم کوژانەتەوە وتومە مۆبایلەکەم لێ ون بووە ئەنواع و ئەشکاڵ یانی تۆ سەرتە چەندین سیناریۆ لەگەڵ ناڕەسەنێک نەتزانی چۆن ئەم ئەم ڕقە بخۆیتەوە ڕقەکەت خواردەوە بەس ئەبوو کاتی خۆی بوایە mindfully ئەبوایە عاقڵانە بوایە بتزانیایە لە چی کاتێکا خەڵک تێگەیەنی لە چی کاتێکا بە چواردەور وەکو ئاگەدارەکەیتەوە ئەوەش بۆ خۆی خاڵێکی گرنگە use a timer هەوڵبدە کات بەکاربێنە لەمەودوا چونکە لەمەودوا کات زوو ئەڕوا لەمەودوا کاتەکەش لەسەر ئێوە حسابە ئەو چوار ساڵەی زانکۆ دوو ساڵە پێنج ساڵە شەش ساڵە لەسەر تەمەنی ئێوە حسابە تا چەند توانیتە لەو چوار ساڵە personality و کەسایەتی و شەخسیەت و نەجابەت و ئەخلاق و ڕەوشت و دنیا و قیامەت بۆ خۆت بەدەست بێنی تا چەند توانیوتە زۆرترین بڕوانامە بەدەست بێنی من دوێنێش لە سیمینارێکا باسم کرد وتم ناسیاوێکی خۆم ئیستە شانازیەکە ئەڵێ لە زانکۆ من حەوت شەهادەم بەدەست هێنا کاک دکتۆر ئەڵێم بۆ؟ ئەڵێ بێجگە لە بەکالۆرسەکەی خۆم کچێکە. بڕوانامەی با بڵێین ئیجازەی سایەقی بەدەست هێناوە دەستی خۆش بێت، دوو قیرائاتی خوێندووە لە دینا ئافەرم دەستی خۆش بێت، خولێکی بینیوە TOT زۆر گرنگە ئیستا شانازی پێوە کە ئەڵێ خولێکی TOT م بینیوە ئەمە چوار خولێکی پێم وایە نازانم زمانی ئینگلیزی بینیوە نازانم لە کوێ لە یەکێ لە پەیمانگاکان و نیمچە دبلۆمێکە زۆر باشە و مەرحەلە دووی خوێندووە یانی beginner نا چۆن بڵێ intermediate زۆر باش ئەلموهیم پێنج شەش بڕوانامەی ئاوا زۆر گرنگە. زۆر گرنگە بێجگە لەوەی تا هەنێ بڕوانامە بەدەستی ناوە لە بواری ژینگە هەنێ بڕوانامە لە ڕێکخراوی قوتابی هەنێ لە بوار ئافەرم ئافەرم بۆ ئەم عەقڵە من ئەمەوێ بەم جۆرە بی نەک تەنها بیت و تەنها یەک پارچە کۆمەڵێ عەقڵت بردبێتەوە بۆ گەڕەکەی خۆت تۆ گوێ مەدە لەوەی دایکت نەخوێنەوارە باوکت نەخوێنەوارە لە شار و گەڕەکێک هاتووی ئیمانیان بە ژینگە نییە شێ تۆ لە داهاتووە لە بواری ژینگە ئیش کەیت وەڵا لە من لە گەڕەکێکان دکتۆر بە هەموو گەڕەکەکە باوەڕ ناکەم جەریدەیەکی تیا بێت تۆ ئەشێ لە داهاتووە خاوەن چاپخانەیەک بیت. وەڵا هەموو گەڕەکە من باوەڕ ناکەم بەرنامەیەکی تەلەویزۆنی بۆ مقابلەیەک بتوان بکەن ئەشێ تۆ لە داهاتوە یەکێ لە موزیعە گەورە و زەخمەکانی کوردستان بی بەڵام بە عەقڵێکی گەورە بیرکەیتەوەش گرنگە خاڵی حەوتەم بەرەو کۆتاکان چووم Place your phone on the opposite side of the room تەلەفۆنەکەت تۆزێ دوور ڕاگرە تەلەفۆنەکەت تۆزێ دوور دانە تەلەفۆنە جاری وایە سەرچاوەی بەڵایە شەرت نیە هەمیشە تەلەفۆنەکەت کراوە بێ خۆ تۆ خاوەن کۆمپانیا و شەریکە نیت چونکە ئەو تەلەفۆنە Waste your time، کاتت بە فیڕۆدە. Lose your time، کاتت زۆر بە فیڕۆدە. یەکێ لە هۆکارەکان لەمەودوا لە زانکۆ، پەیمانگا، بریتییە لە بوونی تەلەفۆن. ئەم تەلەفۆنە سەرچاوەی گۆبەنە. سەرچاوەی گۆبەنە، سەرچاوەی بەڵایە. لە یەکێک لە کافتریا دانیشتن حرکە حرکە کەن. تەلەفۆنەکە، مامە لە کوێی وەرە جەوێ زۆر خۆشە قاقا پێکەنین. بۆ تۆ مامە بۆ بانگ کەی؟ ئەی خێری ئەوە نەنووسێ وا مامە بانگ کە. وەرە کاکە چۆنی فڵان وەرە فڵان کەس وەرە چی نازانم چی بۆ بازاڕ بۆیە بە تەلەفۆن زوو ئەتدۆزێتەوە گەر ئەقڵ و بیر و هۆشت ئیش نەکات بە پەلە بەڕاستی ئەچیتە سەر خەتی هەندێ خەڵکی تر کە من نامەوێ من مەوجی خۆم ناگۆڕم من شەپۆلی خۆم ناگۆڕم یانی هەندێ کەس هەیە ڕەنگە کاک دکتۆر خەڵکێک لە نزیکەوە بمانەوە کاک دکتۆر من تۆم بینیبێ لە 98 ەوە چۆنی هەر ئاوا ئەڵێی بۆ بۆ من چیم هەر جاری شەپۆلم لە شوێنێک و هەر جاری وەکۆ لە frequency ێ وەرم گرێ بەڵێ من frequency خۆم بە ئاسانی ناگۆڕم. Frequency تر وەکو عەقڵە، وەکو بیرکردنەوەیە، وەکو جدیەتە، وەکو هەوڵدانە، وەکو ئسلوبی قسەکردنتە، وەکو ستایلی جلوبەرگە، وەکو نازانم سیماتە، تۆ ناکرێ هەموو ڕۆژێک بە شەپۆلێک بڕۆی، بۆیە ئەوەش خاڵێکی زۆر گرنگ و موهیمە کە زۆر جار تەلەفۆن ئەو بەڵایەت بە توشەکات. خاڵی هەشتەم و پێش کۆتایی Spend Set a Spending Waiting Period کاتە چاوەڕوانیەکانت بەکاربێنە لە کاتێکا مامۆستا نەهاتووە بزانە چیەکەی. خۆزگە بە خۆزگایە بۆ درۆو ڕاستی بچونایە ئەگەر مابێت ئەو جیلە ئەوانەی کە لە 98 و لە 99 و لە 2000 و 2001 لە کتێبخانەی زانکۆی سلێمانی بوو کە جاران لە با بڵێین لە لە پێشەوەی بچیتە ژوورە لە دەستە چەپی ئەوێ بوو خۆزگە بە خۆزگایە بچونایە ئەو دەفتەرە کۆنەتان هەڵدایەتەوە بزانە من ڕۆژی وا هەبووە چەند کتێبم ئیستیعارە کردووە کتێبی وا هەبووە بردوومەتەوە تۆزێ سەیرم کردووە فانۆزم لەسەر داناوە. یانی فریا نەکردمە کتێبێکی ئەستوور بووە فانۆسێکم لەسەر داناوە وتم با لەبەر چاوم بێت و بە بێ و پیس بێت بۆی دەرفەتێکە ئەیخوێنمەوە چاوێکم پیا خشانەوە بردمەتەوە بۆ کتێبخانە ڕۆژێکی تر کتێبێکی تر تر کتێبی قانوون کتێبی جوغرافیا کتێبی سیاسەت کتێبی دینداری کتێب جاری وا بووە لەسەر بۆ نموونە ئەمازا ئەمازاغۆن نازانم چی کتێبێک لەسەر بۆ نموونە شۆڕشی فەڕەنسا کتێبێک لەسەر فڵان وەکو پێت دەڵێم کتێبی وا بوو پێنج لاپەڕەم خوێندۆتەوە تۆ دەبێ بزانی بەس بە چی؟ بەو کاتانەی کە ها waiting period. کاتی چاوەڕوانیەکان زانیومە چۆن ئیستیقبالم کردووە بۆیە کتێب زۆر جار کتێبم من من هەر لەبیر جاران مەشهور بووم بۆیە عەلاگەیەکم پێ بوو عەلاگەی بۆندیان پێ عەلاگەی جگەرە یان جانتا نەبوو فەقیریش بووین و جێ پارەی جانتامان نەبوو زۆر عەلاگەی بۆندە بوو عەلاگەی جگەرە بوو برادەرانم ئەزانن و دوای لەم ڤیدیۆشا ئەیبینن عەلاگەیەکمان پێ بوو بەردەوام کتێب و مەلزەمەکانمان لەناو ئەوەیا بوو جاری وابوو کتێبێ دوو کتێبی ئیستیعارەش کە بەدەستمەوە بوو بۆ هەر بوارێ بوارەکان بێجگە لە کتێبی بوارە کوردیەکان تۆ دەبێ بزانی چۆن کاتەکانی ژیانت سەرەکەی کاتەکانی ژیانت فاشلترین کەس ئەوەیە کاتی ئەوەڵ و ئەخیری سەرەتا کە دێت کۆتایش ئەڕوات کافتریا بێت تۆ فاشلی گەردنم ئازاد کافتریا ناڵێم مەڕۆ بەڵام کافتریاش بۆ کتێب خوێندنەوە بێت کافتریاش بۆ گوێگرتن بێت لە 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 وتارێک لە سیمینارێک لە موحازەرەیەک لە مەحمودی موعەزەمیەک لە تۆنی بوزانێک لە نازانم لە هەر چیەک کە لە بوارەکەی خۆتایە تۆ ئیستا ناو مۆبایلەکەی تۆ خۆت کتێبخانەیە ناو مۆبایلەکەی خۆت ئیستا بۆ نمونە ئەتوانی تۆنی بوزان پشتەملی بگری لەسەر مێزە دای بڵێ وە دانیشە دانیشە دێنە قسەم بۆ بکە ئەتوانی مەحمودی موعەزەمی بێنی لەو تارە بڵێ دانیشە دانیشە سەعاتە قسەم بۆ بکە ئەتوانی دکتۆر بەختیار ڕازیە بێ ڕازی نابێ پشتەملی بگری بێیت لەبەردەم بڵێ داینە تۆزێ باس کاتم بۆ بکە دەی تۆزێکی تر کێشەی بۆ دەرێ ئەڵێ هەستا شەقەت درێژەت کردەوە ئەتۆزێ باسی سترێسم بۆ بکە دوای تۆزێکی تر ئەتۆزێ باسی یاساکانی خۆشەویستیم بۆ بکە بەڕاستی سە وای دیار تۆ تۆ لە ناو گوێچکەتای بە کەیفی خۆت ئاوا ئەمگۆڕی بە بێ ئەوەی لەل بکەم هەر ئەڵێم بەڵێ بەسەر چاو ئەمگۆڕی تریشت بەڵێ بەسەر چاو دەست پێ دەکەم بە هەمان نەغمە بە هەمان ئەخر ئەمە گرنگە ئەمە نەبوو زەمانی ئێمە بەخوا نەبوو ڕۆڵە گیان نەبوو زەمانی ئێمە نەبوو لە پڕ لە پڕ ئێمە لە بیرمان هات وەڵا عادل باخەوان لە ڕۆشنبیر سمینارێکی هەیە وەڵا کاک مەلا بەختیار نازانم لە هۆڵی فڵان وەڵا نازانم مامۆستا فڵان لە کوێ وتارێکی هەیە بڕۆ دۆزە دۆزە و پارەی پە تەکسیەکەشت پێ نەبوو هەتا گەشتیتە ئەوێ و بە پاس و جا وابوو لاقیرەکەشا فریاکەتی بەشی ئەو وەختە سێڵفیش نەبوو بەشی وێنەگرتنێکیش فریا ناکردی بەڵام هەر مورتاح بوویە گەشتیتە ئەوێ تا چەند کەلیمەیەکت گوێ لێ بوو ئێستە تۆ لەبەر دەستی خۆتای. ئەسڵەن ئەو کچە لە هەولێرە لە ڕانیەیە چۆتە ناو سیمینارێک ئەڵێ تخوا خێر تەگان live ە بکەرەوە با ببینم سەهەی وایە من لەم ماوەیە یەکێک برادەرێک لە چەمچەماڵ هەر تەواو وتی کاک تۆ گیان دەستت خۆش بێ وتم چی بووە وتی وەڵا مەدینە شۆڕش سەیر تۆمان ئەکرد مەدینە شۆڕش لای چەمچەماڵ ئەوەیە ژیان ئەوەیە ژیان کە ئەڵێ ژیان دەبێ بە گوندێک ئومێدەکەم سوود لەم گوندە وەرگرن ئومێدەکەم گەورەتر بیر کەیت ئێمە ئێمە ژیان بچووک بووە بەس ئێمە عەقڵمان بچووکتر بووە لەگەڵ تۆ دەبێ عەقڵت گەورەتر بێتەوە expand your brain و مێشکت فراوانتر کەی وە خاڵی ئۆخیر و کۆتایی write down every idea تەواو. بەداخەوە ئەمڕۆ نەمبینێ خاڵە جێبەجێکەن هەمووی هاتووە بۆ سێڵفی هاتووە ئەڵێ هەر فکرەیەک هەر بیروبۆچوونێک هەر پێشنیارێک هەر قسەیەک هەر ناوی کتێبێک هەر ناوی عالمێک هات بە مێشکتا بە بەرچاوتا بە بیروهۆشتا بینووسە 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 لەمڕۆ بڵێ ئەمڕۆ ڕۆژی سێ کەلیمە ئینگلیزی لەبەرەکەم بینووسە هەتا نەینووسی نابێت بە بواری جێبەجێکردن ئەزیزانی خۆم وەعد بێ لەمەو دوای تر بە قسەی خەڵک هەڵنەخەڵەتێم بینووسە وەعد بێ ئیتر لەمەو دوا هەر کەسێکم بینی ئاوا تۆزێ بە لابەلا سەیری کردم ئیتر بۆ هەڵنەخەڵەتێم دوای تۆم دوای سەیرەکەم ئۆ ئەمە چاوی خوێنە بە چوار عەمەلیاتیش داماوە چاک نابێت تۆ دوای چی کەوتی وا زان دڵی پێم وایە ئاوا بە لابەلا سەیرەکە وەعد بێ لەمەو دوا پارە بۆ خەڵکی برادەر سەرف نەکەم چونکە بەڕاستی ئیستیغلال دەکا بینووسە بینووسە با لەناو جزدانەکەتا بێ هەر کاتێک کرد کردەوە جزدانەکەت بیرت کەوێتەوە هەموو ڕۆژێ هەڵنەخەڵەتێنی ئاخر کاکە کوردەواری قسەیەکی جوانە ئەڵێ گەر جارێک وە کۆڵێ نازانم چی بوو خوا خوا خۆم بگرێ. ئا خوا بتگرێ ئەگەر نا ئەگەر جاری دووەم بوو خوا خۆم بگرێ بە جدی وایە وە پێم وایە فەرموودەشە ئەڵێت لا یلدغ مؤمن فی جحر واحد مرتین مسوڵمان لە دوو جار لە کونێکەوە ناگەسرێ ئەگەر پارەکە هەندێک شتێک گەستیتی و وە دەرەجەت نەهێنا ئومێد دەکەم بەسە تۆبە تەواو تۆبە بۆچی دانراوە تۆبە بۆی فایلێکی تازە بێت وە ژیانێکی تازە بێت ئومێد دەکەم ژیانتان خۆشتر بێت ئاسوودە بێت. ئەو خوانە لە خۆتانە جێبەجێ کەن و داهاتوویەکی زۆر باش و سەرکەوتوانەتان بێت. دەستتان خۆش بێت. سوپاس بۆ هەموو لایەک، سوپاس بۆ ڕێکخراوی قوتابیانی کوردستانیش.